هەڵۆ ها یارە ژیکەڵانەکەم گوڵم بە هەر نیگایە مەوجی چاوە مەستە جوانەکەت دەچێتە ناو دڵم هەر بە گوێی دڵم گوێ دەگرم گرفە گرفی شعرە ئاگرینەکەت شعرە ڕێک و پێکەکەی بە تاوە تینەکەت هەر بە چاوی دڵ دەڕوانمە دیمەنی ئەوینەکەت تۆ ئەوینمی ڕێک و پێکترینە شعری تاک و ئێستا هەڵنەبەستراوی ژینمی تۆ هەڵۆی خەیاڵی هەڵفڕینمی هەردەکەومە سەر هەواوە هەڵفڕینەکەت بە جازبەی ڕەوەندی تێپەڕینەکەت و شیعری باڵی چەندە ڕەنگی تاوسی خەیاڵ و خوێندنەوەی سروودی مەرگی کۆرپە نازەنینەکەت. مەرگی کۆرپە نازەنینەکەت لادە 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 لە لەچکە سەسکەکە سکەت.